داوای کورسی شەحنم کرد. هاتن سەیری وەزعی منیان کرد کە زانیان مستەحەقم، ئەوەیان بۆ دانام و وتیان کورسی شەحنت بۆ دەینین. دڵم خۆش بوو بۆ خۆم و دەزانم بە قاچی خۆم دەڕۆم. ڕەبی خوا پاداشتیان داتەوە، ڕەبی خوای گەورە پاداشتیان داتەوە. خوایە لێیان خۆش بی، خوایە بیان پارێزی لە دەرد و بەڵا و موسیبەت. وڵی داوام کرد ئەو کورسی شەحنەم بۆ بێنن. بەڵێ توانای ڕۆشتنوام نەبوو، پاشی کۆڕۆنا ئەوهام لێ هات. دوای کۆڕۆنا، کۆڕۆنایەکی سەختم گرت، دوای کۆڕۆنا ئەوهام لێ هات. جا ئەوەیان بۆ هێنام، ئەنی توانایم نەبوو یەنی پێی بڕۆم و ئەوە بووم. ئەزا براکەم پیاوەکەم ئەوە چەند ساڵە کەوتە سەر جێگای و ئەنی هیچ تواناییمانی هەر ینی هیچ ئیشی بکە نا، بەخوای گەورە ئەرێ بەخوای کەوتۆتە سەر جێگای. ئەمنیش هەر بە هەمان شێوە. بەخوای 5-6 ساڵ ئەو تقریبا 10 ساڵە هەر پێی نەکرا، 4 ساڵە بهێر پێی نەکرا، یعنی بچتە دەرێ 4 ساڵ. ئارێ بەخوای گەورە. وەڵاهی بۆ خۆم پێی دەچم شتی پێ دابینەکەم و شتم پێ بێ و یان بچمە کن کەسەکی خۆشەویست و ئەوها کە شتەکم پێ بێ پێ بچم بێ بینمەوە و ئەوها پێ بڕۆم. 8 مانگ لەسەر جێگای بووم، یعنی دوای ئەویان بۆ هێنام، نازانم کۆمەڵ بوو پێم بۆی هێنام، نی نەمتوانی یعنی پێی بڕۆم، زۆر ئەوە بووم، زۆر هیلاک بووم. چون بۆ دەستگای بەخشین داوای کورسی شەحنم کرد. هاتن سەیری وەزعی منیان کرد کە زانیان مستەحەقم، ئەوەیان بۆ دانام و وتیان کورسی شەحنت بۆ دەینین. دڵم خۆش بوو بۆ خۆم و دەزانم بە قاچی خۆم دەڕۆم. یا ڕەبی خودای گەورە پاداشتیان داتەوە، خوای گەورە سەربەرزی دنیا و قیامەتیان کا، خوا خێریان بنیسی کە ئەمن ئەو کورسی شەحنەیان بۆ من هینا و نەجاتیان دام لە ئەوە بۆ خۆم بە کەیفی خۆم. ڕەبی خوا پاداشتیان داتەوە، ڕەبی خوای گەورە پاداشتیان داتەوە. یا ڕەبی خوا سەربەرزی دنیا و قیامەتیان کە، خوایە و خاکی پێغەمبەری، خوایە لێیان خۆش بی، خوایە بیان پارێزی لە دەرد و بەڵا و موسیبەت. سلام علیکم. سلام مامۆستا گیان. سلام کاک فەرمان گیان. قوربان بم یاخوا. حاڵ وەزع دۆخێک سلام یاخوا حسین. وەزع چۆنە؟ قوربان مامۆستا گیان. سلام یاخوا. خوا لە ڕازی باشی. قوربان بم یاخوا. وەڵا هیچ ڕۆژانەمان لە 7 بەیانیەوە تا 2 نیمەڕۆیە. تا نیوەڕۆ ئیشە. بەڵێ تا نیوەڕۆ. تا سەعات 2 یان تا نیوەڕۆ؟ هەتا 2. تا سەعات 2. بەڵێ. ئەمە ئیتر ئیشان ئەوەیە ڕۆژانە. ئیشمان ئەوەیە بەڵێ وەڵا. ئەی بڵند لە سەرما و لە گەرما و لەم ڕەمەزانە و ئێوە هەر ئەو ئیشتان؟ بەڵێ ئیش خۆمان هەیە، هەر ئیشەکەین بەڵێ. ئەی ئەم بڕە مووچەیە کە هەتانە بەشی ژیانتانەکە؟ وەڵا بێخ بەش ناکە، نەوەڵا بێخ هەبێ قەناعەتمان هەبێ. کاک فەرمان، دەزگای خێرخوازی بەخشین بڕێک هاوکاری بۆ هێناوی. ئەوی لە خوا ڕازی بێ. دەستخۆشیان لێکە، خوا لێ ڕازی ئیشەڵا. هیوادارم بۆ هەموو کات بەردەوام لەم ئیشە خێرانە. خوای گەورە لێ ڕازی بێ ئیشەڵا دوعای خێران بۆ کەین هەموو کات هەموو کات ئیشەڵا سەرکەوتن لەم ئیشەیە. ئەم ئیشە وایە بەڕاستی ئەبێت ناتوانن لەگەڵ باوکمان بۆ نەبژین بۆ نە موچەمان بەش ناکا و. ئیتر بێ هەر شوێ قادر بکەین و هەدەوها ژیانی ئەوە ژیان بینی ژیان سەختە و بۆ نەم ژناڵ بۆ خوا بە 3000 بەش ناکات و ئیتر بێ هیچ بێ قراشمان بێ نابێ و. بە بۆنەی کەمی مووچەکە تۆ ناتوانی خانوو بگری؟ نەخێر ناتوانم نەوەڵا. ناچار بە ناچاری لەگەڵ ماڵی باوکت دانیشی؟ ئەڵا لەگەڵ باوکم دانیشم ئەڵا. دەی لەشت ساغ. وەڵا مامۆستا گیان. هذا اليوم المبارك الثاني من شهر مارس لعام 2025 ميلادي، وفي اليوم الثاني من رمضان المبارك لعام 1446 هجريا، تقوم مؤسسة تحسين الخيرية بتنفيذ وجبات عائلية، مشروع وجبات عائلية في غزة بتمويل كريم من المتبرعين. شكرا لكل من ساهم وتبرع من أجل إنقاذ هؤلاء النازحين المظلومين الذين يعانون قلة الماء والطعام. إن شاء الله تعالى نقدم هذه الوجبات تكريمة لهم في منطقة المواصي ومنطقة حي الأمل. شكرا مؤسسة تحسين، جزاكم الله كل خير، كنتم ذخرا ودعما لهؤلاء النازحين. يزيدنا رفقا شهر به نرقى، يزيدنا رفقا يعلم الصدق والصبر والإحسان، والصبر والإحسان. السلام عليكم. تفضل يا عم، هذا لكم اليوم مقدم من مؤسسة تحسين خيرية، افطار لكم ان شاء الله كريم. بارك الله فيهم وقدرهم على المساعدة خير للناس. شكرا بخشي.